پارکەکانی شاری هەولێر سەدان جۆرگوڵ هەن کە لە وەرزی بەهار بە شێوازێکی زۆر جوان دەردەکەون لە کاتی قەدەغی هاتوو چۆ کە دووکەڵ و گازەکان بە شێوەیەکی بەرچاو کەم بوونەتەوە گوڵەکان باشتر گەشەیان کردووە ئەمەش دیمەنی پارکەکانی ناوشاری جوانتر کردووە لەم فیچەرەدا دیمەنی گوڵە جوانەکانی هەولێر دەبینین زیاتر لە 400 هزار جۆری گوڵ لە سەرزەوی هەیە جوانێکی سروشتی و ئارامبەخشە زۆر ڕنگ و شێوازی جیاوازی هەیە بۆ گەشەکردنی پێویستی بە کەشوهەوایەکی خاوێن و پلەی گەرمی مام ناوەندە هەر بۆیە بەهار باشترین وەرزە بۆ گەشەکردنی ئەم ساڵیش بەهار لە خزمەتی گوڵ و نەمان بوو کوردستان بە شێوەیەکی گشتی لە زۆنی حەفتە وەکو زۆنی با بڵێین ئیسپانیا و ئیتاالیا کە لە زۆنی حەفت و هەژدایە ئەم زۆنانە بۆ بەپێ ئەوەی کە ئێمە لە سەبتۆپیکەڵین کە وا دەکاتم کە زستانمان ساردە و هاوینانیشمان وشک و گەرماویە لەو کاتەیە کە لە کاتی ئەو گۆڕانکاریی کە ڕوویدا و کەمبوونی سەیارە و کارگەکان و لە هەمان کاتیشدا وا دەکاتم کەمبوونی دوۆم ئۆکسیدی کاربۆن ئەمە زیاتر وا دەکات ڕووکەکان زیاتر ئیستیفادە بکەن و ئەو گازە ژەهراویانەی کە هەیە لە هەمان کاتدا ئەو ڕێژە بارانبارینەی کە بە شێوەیەکی دیوریشن کە دەبارێ لە کاتی خۆیە بۆ شێوەی بارانبارینە بۆ نمونە لە ڕۆژێکدا چل هەتا پەنجا هەتا شێست ملیم باران لێک سەعات دەباری ئێستا کە وای کردووە لێک هەفتەیە ئەو پەنجا ملیمە یاخود ئەو سەد ملیمە دابەش بێتن لەو هەفتەیە بۆ نمونە ئەوڕۆ سێ سەعات چار سەعات باران دەباری بارانێکی نرم لەسەرخۆ ئەمە وا دەکاتن ئەرز زەوی زیاتر ئیستیفادە بکاتن ئەو ئاوەی جوانتر بەخۆوە بگری و مەوادە توخمەکان زیاتر لە ڕێی ڕەگە و هەڵمژن و جوانتر بێت ئەمساڵ باهۆی ڤایرۆسی کۆرۆناوە گەشتکردن لە زەوی و ئاسمان ڕاگیرەوە ئەمەش ژینگەی خۆشحاڵ کردووە بە تایبەتی دار و درەخت و گوڵ و نەما زیاتر لە 400 هزار جۆری گوڵ تۆمار کراوە ناوەکەی و خانەوادەکەی لە کەشوهەوایەکی گونجاو گوڵی بچووک سێ بۆ چوار ڕۆژی پێدەچێت تا کەشە بکات گوڵی گەورەش هەفتەیەک بۆ دە ڕۆژی پێدەچێت بۆ چاندنی هەر گوڵێک دەبێت مەودای نێوانیان نزیکەی بستێک بێت بۆ گوڵی گەورەش مەترونیوێت ئێمە ساڵانە 50,000 تاز دەکەین بەڵام ئەو ساڵ جیاوازە ساڵانی پێش و 52,000 مەین تاچ کردیەوە کاریگەریێکی زۆر زۆر لەسەر ئەو جەوەی ئێستا کە جەوێکی زۆر خۆشە و بە شێوەیەکی زۆر باش ئینتاجمان کردیە و گەشەی کردیە لەگەڵ ئەوەشدا ئەمساڵ هەر بەهۆی قەدەغی هاتوچۆوە لە هۆڵندا 175 گوڵەکانی بەهۆی نەبوونی کڕیار فڕێدراوە لە وڵاتی ژاپۆن کە ساڵانە 8.5 بلیۆن گەشتیار سەردانی دەکرد لە نێوان مانگی سێ بۆ پێنج وێنی دەگر لەگەڵ گوڵەکانی پارک و باخچەکان بە تایبەتی گوڵی چیری کە گوڵێکی بەنێوبانکی ژاپۆنیە ئەمساڵ هیچ گەشتیارێک سەردانی نەکرد ئەوە ینجی دنیاە ینجی دنیا کاکە خان کە زیاتر لە 32 ساڵە خۆی و دووکوڕەکەی نەمامگەیەکیان هەیە یەکێکە لە گوڵفرۆشە بەناوبانگەکانی شاری هەولێر کە ئەزمونێکی زۆری لە چاندنی گوڵ و درەخت هەیە دەڵێ هیچ کاتێک دوکانەکەم بەم شێوەیە بێدەنگ نەبووە کە وای کردووە دوو مانگە بێتاقەتە و سەردانی نەمامگەکەی نەکردووە ئمە دەمانی لێرە بە سەدا سارە ڕادەوە تا بە سەسان سارە دووکەر و هەرا و بەزم و ڕزم و خەلکو ئێستا ئەوە نییە مانە
ثاني اكسيد الكربون او غازات لنا هوائيه او نباتي او او غازات بيلي سوقلان ابن الشلتان طبقه شيء لسد رسك ولا شيء بيخي او انا بخوان ايش كانوا زياده الهواء ده ما في ثمانه يستا جوجل او بو جينجا او جول بيجوليه زور زور باشتر 600 لهويكا بيشان لگل جوانی رنگکی گل زمانی کی تایبتی خو هيا لا هر کلتوری کیجدا هر رنگی کی گل واتای کی تایبتی هيا بو نمونه لزوبی ولاتانی جهان گلی روزی سور لنیوان عاشقان آلو گور دکریتو بلام لولاتی چین با واتای بختی باش دید بو او کسانا دی بخشن که بختی باشا رنگ سپی با واتای به تاوانی و پاکی دید با زمانی گل زوربی کات لآهنگی هاوجینی بکر دید رنگی مور با واتای نامو دید زوربی کات کسیگ دیده با برانبرکی که هستی برانبرکی نازانیتو دیار نیا چون دبیت بوی رنگی زرد و پرتقالی با واتای گرمی و ارامی و هاورتی دید زوربی کات با سردانی نخوش و هاوره دبردره رنگی سوس یا کسک با واتای جیان و هیوادید گلی شین با پاشای گل ناسراوا. گلی روزی شین یکی که لا گلا گرم به هاکانو با واتای باور بخوبونو سقم گیری دید. دیده فریدون روداو هولر. هاو کارمان دیده فریدون این فیچره با آماده کردوین دلی آماده کردنی فیچره که هیچ آسان نبو بگره زور زحمت با ایسا دیده لنو استودیو لگل منزه دیده بخیر بی زور سفاز بانه چونی لبرنامه گفتگوی کچان با برنامه بانه رمزه وایا باشا دیده بس اکی زحمت یکانی این فیچره با بکر چون بو برهم تانهینا آسان بولم کاته یا فیچره کیلم جاره برهم بینن خوی من همو کاتی حزم نیم بلم کارکم قرصا ولا آسان نبود لبروی حزم دکارکم هر کاری که توش خوش بیست با مندوتی نکی بلا مندوتی که لوا بو قدخی هاتو شو بو چوار پینز لوکیشن من گوری یعنی بو اوی وینه بگرین بو اوی زیاد زانیاریش مدرس بکوی لگت شن کسانه کی بسپورو اوانی که لو کاری ها خبری انه زیادتر بو او زحمتی که بو یعنی اما چونه بخچا چونه او شونه او شتیشی کشه بو نمازانی براسی بهاران لپانزی چوار و زیادر گولا کندره چیه امش مانگی سی او وینه مانگرد او فیچره بویا باشا چه روشتان پیچو بو بره منانی فیچره که؟ واللهی بو وینه گردن یکم جا سی روش دو روش من پیچو دوای او هنده وینی کم کاتی تستکم یعنی تکستکم نوسیوا سکم پیویستم با وینی که هیا ایتر او بو بلم چوار روشی پیچوا یعنی او پرچه پرچه چکم برنامه این روشی رادویش ما کرد لدوی او داره چون بوینه گردن باشا او کاتی کتو داره چی بوینه گردن کرنتین بو خلقی داره دارو نبو او تو چوی سیری گلکانز کردو وکو گلکانز براستو خوب بیرین بیت سودی هبو هم کرنتینه یعنی حتی چون کردینی خلقی لدر و سودی هبو با گلکان جوانم اوی بچه ها ایبینی هستی پیکا یکسر هم کشوهوا هموش تگورا بولم کرنتینه باشا بلام که لگل کسی که پروفیشنال قصه کم لو بابته یا مثلا کاردو که بخوی اندازیاری تلار سازی پارک و باخچکان او لدر او خوندیوتی که هاوکاریش که خوی اندازیاری پارک و باخچکان او برای بری نمامکی پارک سامی عبدالرحمن او جوتیاری که کشما لگل ابو که خان یعنی امان همویان اینوت راسته اما نتوانی است یکسر بلین کوایی لبروی اما ل چون بلند رینگر نمان بینی و بالام اومشانی بچاو که ابینی نو تبری خوان ازمون یعنی هی این زنی که شکان آواه و مقارنه یعنی شکل با ولاتانی که قبلو جوری جارو هب و او ماوی چون بلند قدغی هاتو شو و شتوار روی داو هستیم پیک کردو که و زور سودی هب و بو کشکردنی گلو نمام ایدا فریدون زور سفاز لبانی رمضان دکل ما بیدیم استودیو زور سفاز بانو امیسیک شکی کش بلیم و براستی فیچری جوان دکوی تا چند خاله که و لگل اوی که کسی که باش تبه تکستی که جوان شی با بنوسی بگو من منتی رو کامیرمان دایما حق یعنی خوره مولی رو سپاسی بر حکیم کم که همو کات هاو کرما کامیرمان اکی زور زور باشه که او بین جوانانی ابینن نام حقی بخوم کابلم سطح پنجای اگر من کار کنم کرده به سطح پنجای براسی کار جوانه کنی او یارم تی دام که فیچر که جوان درشن. سپاس با تو بابای عزیز. سپاس کاملا دوباره. سپاس.